ئەها. ئاوە تەواوە. ئای چاوت زۆر جوانە ئەسمەر قەحپە بابی کچی کەر. ئەی من دایم لە بەر دەرگام دە تۆ جارێ وەرە دەر. هێ دەستێ لێ هەڵناگرم دوام کەوێ فڕۆکەی باجەرێ بە خۆی دەڵێ کچی پیاو بە من دەڵێ کوڕی کەر ئەگەر ڕۆژێکمانێ هەردوو گوێی ئەیەنمە دەر. ئەی بۆ ئەم سەیمان بەرزانی پشتی بارزانی جەعفەر ئەی سڵاو لە مام چۆمانی بۆی دەڵێم لە تۆنی سەر هێ نەنالێ مامە جووتەرێ هاوەرە ئەڵڵا و پێغەمبەرێ لەو بەر خاتری ئەوە هات بۆ بارزانی جەعفەرێ بۆ مامە هۆگرە دەڵێم لە تۆنی سەر هێ بۆ کازا شێخ حوسێنی وا بۆی دەڵێم بە یەکسەر. ئەڕوەی سڵاو لە شێروان خۆشناو کوڕی چاک و بە جەوهەرێ نەناڵێ مامە ئاوکەرێ بۆ ئاوکەر شێخ بزنێری دەیڵێ بەرزانی جەعفەر بۆ ستار سیانە بۆ ستار سیانە یەڵا بڕۆ کۆکی سەر ئەی چاوت زۆر جوانە دەعبە مانەڵێم کچی قەحپە. ئای یەک دوو بەندی قۆڕ بڵێی ڕێک پێ دەڵێن بێ ئەدەبە. ئەی بۆم بێنن یەک تۆپ لاچاک خەفتەی کەنە ناو دەبا دەبابی خۆمەوانی من هەموو گیانم دەڕبە گێرقی لە مام ئامانجا لێم یەک دوو حەڕبە. ژێ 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 ژی. ئای شەیدای زین و کاکە مەم من کوشتەی تیر و تەعنەوە ئای لە شەیداییدا مەزنوون وەک من نەبووە دێوانە ئای فەراد بە قورینجی کوژرا من بە جەوری زەمعەنە سەردەشتت بە قوربان بێ هەتا ناو ماڵی بەعەنە دەوای دەردم شیلانە دەمرم دەردم گرانە خولای بۆ خۆی دەزانێ جەرگم بۆی پڕ لە ژانە لە تەواوی بەدەنی فەقەت چاویم پێ جوانە نەحبەینی سنگ و مەمشی ئیلا دوو پەنجە پانە ئەو بم تا هەلیکۆپتەر لە دوای دەبمە پەروانە لە تارانەی بۆ دێنم دوم لیوانە و زەنجانە ساڵیادی گۆڤەندیان مەردن ئەو شێخانیانە بەسەڵ شێخ بزێنی نەڵێی ئەمنی وەلانە ڕەزای شەماڵ شێخانی پایەدار بێ خوایە بۆی دەڵێم بە پیاوانە بەندی ئەو کارمەندشیە شاد بێ ئەو گەنجە جوانە یادی دیاری براتە بەتوانایە بەتوانا تاقانە پایەدار بێ سەروەرم کاک بارزانە ئەو ئەحمەدەی یەپەکەی دەڵێی مەمی ئالانە بۆ ئەحمەد ئاغایە و سەروەرم ئەریوانە بژین ئەهلی مەنکەوەی ئاغای من کاک کاروانە بۆ کاک ڕەزاق ئەڵمانی دەڵێی شێخی سەنعانە لە خزمەت کاک هاوکاریم بژی ئەو گەنجە جوانە لە خزمەتیدا هەمە نەڵێی ئەمنی وەلانە نەهرۆی شێخ ڕەشیدی ئەوڕۆ لێرە میوانە ئومێدی شێخ ڕەشیدی شاد بێ ئەو پاڵەوانە لاوە دژی نەدوێنم نەمری ئەو گەنجە جوانە بۆ ئەو کەرازانی پایەدار بێ خوایە نەڵێی ئەمنی وەلانە باوەر کۆڕی نەدوێنم بۆی دەڵێم بەو چاوانە لە خزمەت عەبدوڵایمە پایەدار بێ خوایە بژی ئەو گەنجە جوانە لە خزمەت کاک عومەیریم ئەویش لێرە میوانە هێمن بە نەشەی لێدە سوک لێی دە بەو پەنجانە ئاماز یاخی بۆت دەڵێ و ئەوەش مامە بارزانە و. ئەوەش ئەو بەندەی مامە هۆگر داواکە دوبارەی کەمەوە پێشکەشە. ئای دوێنێ شەو سەعات سێ بوو دایکم ماو هەڵیسانم. ئای وتی کوڕم پەڕشێوە هەستە من چاوەڕوانم. هێ ئەبێ تۆ بەڕۆژوو بی چونکە من مسوڵمانم. وتم دایە واز بێنە با هەقی خوا ناتوانم هەر وازی لێ نەهێنم هەر بە زۆر هەڵیسانم. ئەی منیش تێرم نان بۆ خوارد تا ئەوەندەی بتوانم. وتم با بڕۆم بخەوم وتم با بڕۆم نوێژێکەم خۆ منیش ئەهلی ئیمانم. بەیانی زوو کە هەستام لە پێم کرد کڵاشەکانم. ئەرەوەی دانی وەڕۆ پیاسەم کرد لەگەڵ برادەرانم. ئای کاتی نوێژی نیوەڕۆ ئای چەنە شادومانم. وتم مادام بەڕۆژم با نەچێ نوێژەکانم. مزگەوتی ڕەحمانم دی لەبەر دەمیا چەقانم. ئێ تا چوار ڕکات نوێژم کرد دزرا کڵاشەکانم. بینیم کڵاش نەماوە نەدیرمانە ئیمانم. لە خەفەت هاتمە دەر دوو کفرم کرد و شکانم. ئێ بۆ خەیری خەیلانیە تووشی خەیلانیەکانم. ئەی وەستام هەموو ساڵەی پێڵاوی سەرچاوانم. ئێستا شێخ بزنێنی بۆی دەڵێم تا بتوانم. تۆ ئەو ناوەم پێ بڵێ با بۆی بڵێم بە چاوانم. ئای بۆ یادی شێخ بزنێنی دەیڵێم بەسەر چاوانم دەیڵێم بەسەر چاوانم. بۆ ئەحمەد شێخ زێنی دەیڵێم هەتا بتوانم. ئەی سڵاو لە خاڵە ئومێد سڵاو لە خاڵە ئومێد پێڵاوی سەر چاوانم پێڵاوی سەر چاوانم. ناوی ئەو شێخ بزنێنیە زۆر قورسە من نایتوانم. بەندەش داواکاری کرد کە هاوکارمەندی خۆشەویستم ئێستا داوای ئەوی دووبارەی دەکەمەوە. ئای مەمکت نارنجە بێ ئەو مریدی شێخی زنوێم. ئای ئاوەدان بێ ئەو دێ ئەون دەوای دەردم نەرمێ. ئای خودا بۆ خۆی دەزانێ ئای فەضڵی بە دووزێم. ئای باخێکم بنیاد ناوە دەنکە دەنکەی ترێیە. دە پێم بڵێ هاوکارجان شازی ئەو لێرەشەیە. بەندی هاوکار مەنتشیە لە مێژە چاوەڕێیە. زەمانەکەی گۆڕایە ئەوڕۆکە شێوەشەیە. ماشەڵا گەنجی ئەوڕۆ ستایلیان نوێیە. هەر گەنجێکی دەیبینی سێ جارێژی لە پێیە. خۆی جوان تاس و لوس دەکا هیتفۆنێکی لە جێیە. برۆی جوان باریک دەکا دەرێی لای موسرێیە. هەتا جوان نیگای نەکەی نازانی نێریان مێیە. خەریکی سناپچاتە چ ئاگای لە دەرسێیە. مەشغولی فەیسبووکە دار و بەردی هاوڕێیە. سەعات یەکی شەوێ ئەبی لە کنی چاری عەسرێیە. قوڕی بەسەر بێبابی شەو و ڕۆژ لە ئیشێیە. پێرێ هاتەکم بۆ هات سەعات 12 شەوێیە. سڵاوێکی بۆ ناردم دەیگۆ ماڵتان لە شێیە. پێم گوت لۆ لێم دەپرسی دیارە زۆرت عەز لێیە. ماڵم لە هەر شوێنێ بی کوڕم چ ئیشت پێیە. ماڵم لە سەیداوەیە و لە نێزیکی جسرێیە. بەخوای بە عیساوی من ساری نوات و سێیە. لە ئاوەدانی هەررم زۆرم عەز لە دەشتێیە. پایەدار بێتن ئەحمەد خۆشی کردوە ئەو جێیە. ئەحمەد سامی ئاغا لە مێژە چاوەڕێیە. بەندەی کاروان مەنتشیم مەشهوری هەولێرەیە. بژی بازۆ تاقانە ئومێدی زۆرم پێیە. کاک ئەریوان لە کێیە وەک کێوی شنروێیە. بۆ ڕەزاق ئەڵمانی لە خزمەتیدا هەمە لە مێژە چاوەڕێیە. دێکانی ڕانیەی پایەدار بخوایە ئەو بەندانەم بەجێیە. بۆ بەڵێنی چوار قوڕنەی خۆشی کردوە ئەو جێیە. ئاسۆ عەلەق هەرمژی مەشهوری هەولێرەیە. قوربانت بم ئاسۆ گیان ئومێدی زۆرم پێیە. پیری کردم. دەم زەمانە دڵم مەکۆی خەمانە بینیم لە ڕێ جوانانە هەموو ژیانم دانا بۆ خەیری خەیلانی پشت و پەنای بەرزانە بۆ بێژە ساڵەی بێ جوانە ئەو شیعرانە جوتیاری ئازاری هونەرمەند لە خۆ جوانە ئای بۆ جوتیاری ئازادی جەبەرزە و خانەدانە. ئەرەوەی ڕێزی هونەری لایە شایەتم بەو قورئانە ناوی ئاماجی کوتی وەڵا بەو تاتۆیانە دەڵێ لە دوای ئامانج بەخوا نۆرەی بەرزانە. ئای سڵاو لە مامە باوەڕ بێ جۆرە ئەو شعرانە بۆ بێژە ساڵەی پشت و پەنای بەرزانە بە بێژەنەوە خۆش بێ هەرچی ساڵەیەکانە بۆ خەیری خەیلانی و هەرچی خەیلانیەکانە سڵاو لە کاک عومەر سڵاو لە کاک عومەر پێم وا خەڵکی بندیانە. ئەی بۆ عەبدوڵڵا ئەربیلی ئەوێ بە تۆوە جوانە. ئەی بۆ هاوکاری ئازادی پێ جوانە ئەو شیعرانە. بۆ لاوە لەک دەڵێم بۆ لاوە لەک دەڵێم یەکێک ئەو کەلیمانە یەکێک ئەو کەلیمانە. ئای پشتێنەکەی شل بۆوە و لۆیە کەوتە سەر ڕانی. ئای خۆ مەلیکەی مسرینی زاڵم بۆیە لە جوانی. ئای لە شاری نوشتەی بدرون نوشتەی غەوسی گەیلانی دەچێتە بەراوێنەی لە ماڵی خۆی دەڕوانی پیاو ناوێرە سەیری کا لەبەر بۆن خۆشی و جوانی بە پێش قرچیان لات دانیش بوو لەبەر نانی یەک سڵاوم لێ دەکرد لە بۆم بەستا بە جوانی ئاوێنەی لە بەڕشی بوو شەوقی دەدا کلدانی ئەفساڵانم عەز لێ کرد ڕوح لە بەرەگ نەیزانی چاوێ داشی کۆرەوی شێران بەوی شەیزانی بێ بەڵاوێ خوایە مەردە ژیار شێخانی من ژیارم خۆش دەوێ سوێن دەخۆم بە قورعانی عەمە شێخ بزێنی ناخۆشە چاوەڕوانی دەست بەرێ بۆ گیرفانی مزەفەر شێخ بزێنی دوور و درێژ و تولانی شاد بێ ژیر ساڵەی دوایێ نەڵێی نەیزانی ئەحمەدی سامی ئاغای مەردە ڕەزاق ئەڵمانی مەردە ڕەزاق ئەڵمانی پایەدار بێ کاک گۆڤەن مەردە گۆڤەن شێروانی مەردە گۆڤەن شێخانی ئەو چاوانەی ماچ دەکەم بەو کوڕەی مام شێروانی بە سامی شێخ بزێنی دوور و درێژ و تولانی هەر پایەدار بێ ڕەزا دوایێ نەڵێی نەیزانی هاوکار مەنتک لێرەیە شێر بن دوژمنەکانی بەندەی دیار مەنتشیم خۆم دەکەم بە قوربانی ئەحمەدی سامی ئاغای ماچ دەکەم چاوەکانی دۆستی کاکە جوتیارین بۆ بەڵێن و دێکانی بەڵێنی چارقوڕنەی هاتووە بە میوانی پایەدار بێ کاک دێکان دوایێ نەڵێی نەیزانی بەندەی ئاسۆ عەلاقین خۆم دەکەم بە قورعانی خۆم دەکەم بە قوربانی دۆستی جوتیار ئازادین سوێند دەخۆم بە قورعانی من جوتیارم خۆش دەوێ وەکو یەک برای ژیانی ڕسمی ئامانج یاخی تاتۆ کردووە لە شانی لەگەڵ مامە بارزانی وەستایە لە گۆرانی. بە تایبەتی پێشکەشە بە کاکە ئومێدی شێخ ڕەشید، کاکە ناورۆی شێخ ڕەشید، کاکە لاوە لەک، کاکە هاوکار ئازادی، کاکە باوەڕ کاکە باوەڕ کۆڕی، کاکە عەبدوڵڵا ئەربیلی، کاکە عومەری. کاکە عومەری حاجی چاوی ماچەکەی کاکە کارزان شێخ حوسێنی کاکە عەبدوڵای مام بارزانی کاکە هەمزەی مام بارزانی کاکە شێروان خۆشناو کاکە هاوکار شێخ حوسێنی کاک ستارسیان داوای لێبوردنەکەی ناوەکان وەگە زۆرە باوی چاپیان خوێنەوە. وەستا محەمەدی خۆشەویست، کاکە ئیحسانی شێخ حوسێنی، کاکە ئەحمەد شێخ حوسێنی، حەجی شێخ حوسێنی چایان ماچەکەم و بە تایبەتی بۆ کاکە حەمەی مام بەسام. عەیبە خەت و خاڕەنگاوی وەک کەوێ بەر نزاران کانی و دراو دڕایکێ کە یەیتە تر ئێواران شەرتە باسی و جوانی و بەرمە پایتەختی تاران تەنها فی ئیدامم بێ زیزەی پرایکی گواران یەکسەر پرێمە لە بەردا دڕۆم وەک جاری جاران دەبم بە ئاوسەرین و هاوبەشی خەفت باران فرمێسکی. چاوەڕێشم هەر وەکو تەرزە و باران، وەکو مەکسیملیانوس بە خۆم و بە شەش یاران، ماڵ و مناڵ جێ دێڵم دەچمە ئەشکەوت و غاران، دەبا عالەم بزانێ خەڵکی دێهات و شاران، پەنا دەبەم بۆ خودا خودا خودای هەژاران، دارێک بووم لە نێو داران سێبەر بووم بۆ هەژاران، ئەونگە باڵام بەرز بوو لەقم کرد هەوری باران، لە پڕ دەورێکیان لێدام لەرزیم وەک دەردە داران، سەری بەرزم بوو نەوی کەوتمە سەر باس و زاران، هەواڵم ڕازی نەبوون نامیانە ژێر مشاران، نامیە سندوقی مێژوو لێکیان دام بە بزماران، سندوقێکی پڕ لە هیچ بێ قیمەت وەک ئاواران، دایم ئەوەی فەقیر بێ لێی دوور دەکەون یاران، نامێنێ هات و وت و سەرهەڵ هێنانی جاران، کەم کەمە تا دەشتێ وەک سروەی شۆڕی ئێواران، بەهار بەخێر بێتەوە هەوری دەشتە کۆساران، کانی و دنیا ڕەنگینە لەگەڵ شکۆفەی داران، تازە نابمە هاوژینی مەی و ساقی و دڵداران، لە مەجلیسی عەشقانە ناڵێم بەستە و قەتاران، ڕەزای شەماڵ شێخانی بە یادی جارە جاران، بۆ حەمە بەسامی بۆی دەڵێم سەر شیعری جوان. ئای بۆ یادی شێخ حوسێنی پشت و پەنای بۆ بەرزان. ئەی بۆ خەیری خەیلانی تۆ پێ چۆنە شعرەکان. ئەی سڵاو لە بێژنە ساڵەی و هەر هەموو ساڵەیەکان. ئای بۆ جوتیاری ئازادی پشت و پەنای بۆ بەرزان. ڕەسمی ئاماچی گوتی وەڵا نۆرەیە بەرزان. بەیانی تۆ بیکوتە بەتا تۆیە لەسەر شان، بەتا تۆیە لەسەر شان. ئای لە قەڵاتی هەولێرێ زۆر بڵیندم بەر سەفایە بە دوربینی دەڕوانم بە گوڵم بە بەر چاو نایە نوستوە لە نێو گوڵاندا گوڵ پێی ناکەن بە قایە دوێنێ قەولی پێ دابووم بێتە دەرچی بێڵایە ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەجایب لەوەیدایە لە سەربانی سەرایە بۆ یەڵ دەکەم ماڵایە بانێ کەوت و هەوایە مانگی هەموو کەس هەڵدێ مانگی من بۆ هەڵنایە مانگی خەڵکی لە ساویە ئی من لە هەورێدایە لە بەراو سنگەی دەمرم وەک تاقی عەلی شایە سەعاتەکەی سەر دەستی ئاڵتونە یا تەڵایە هەرچەند گەردنی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە لە مەدرەسەی ئیشقی تۆ هاتم پایە بە پایە مەڕوان حوسێن قەساب ڕەفیق نییە برایە ئەو چاوانەی ماچ دەکەم سەد بریا لێرە بایە من مەڕوانم خۆش دەوێ سوێندە وەڵڵا و بیللایە پایەدار بێ کاک گۆڤەند ڕەنجی نادەم بەزایە بەندەی هاوکار مەنتشیم شەقەی شاباشت نایە بێ بەڵا بێ هاوکار کوردی ڕوکنی دنیایە بە عەبدوڵای هەر دەڵێم کوڕی سامی ئاغایە هێدی ئاغا دزەیی دۆستێکی بە وەفایە پایەدار بێ محەمەد نێوی لە قورعەیدایە کوڕی عازی ڕەقیبێ و سی شێخانی دنیایە حەمەی شەماڵ شێخانی زۆر بەخێر بێ خودایە بەندەی کاک مزەفەرم کاکە بەهرۆز لە دوایە هێمن کەریم لە کێیە من بۆی دەکەم دوعایە کاروانی شێخ بزێنی با نەڵێ ناوم نایە لە کێیە هەرمان عەلاق لەو قاقەزەی نوسرایە عومەر فۆرتی دەدوێنم کاکە شوانەشم مایە بۆ شوانە ساڵەی پایەدارە بێ خوایە ڕەنجی نادەم بەزایە لە خزمەت کاکە یادی و کوردی ڕوکنی دنیایە ئەمن یادم خۆش دەوێ سوێند بە وەڵڵا و بیللایە ئەحمەد پیرەی دەدوێنم با نەڵێ ناوم نایە بەدڵ بەخێری دێنم زۆر بەخێر بێ خودایە سوزاوە شێخانیانە سوێند بە وەڵڵا و بیللایە دووبارە ئەحمەد پیرە لەگەڵ من ئامۆزایە ئەمن ڕەنجەی دەدوێنم سەروەرم کاک چیایە بۆ ڕەنجە و بۆ چیای پایەدار بن خوایە پایەدار بن خوایە تایەفەی شێخ بزێنیان کەسیان دەرەقەت نایە لەگەڵ مامە بارزانیم دەنگی وەک کاتۆشایە ئەو جوتیارەی ئازادی زۆر بەخێرێ خودایە لە خزمەتیدا هەمە با نەڵێ ناو نایە من جوتیارم خۆش دەوێ سوێند بە وەڵڵا و بیللایە ڕسمی ئامەزیاخی لەسەر سینگی کوتایە ڕسمی بارزان جەعفەریش تاتۆ دەکا لە دوایە و تاتۆ دەکا لە دوایە. ئای دەریا گلار دنی لار یارم ڕۆینا دنی لار هەم بویە جا باقشتان من ئەستەغلە دنی لار ئەتۆ پێسەی من هەزار ئەتۆ عودی من چیتەر ئەتۆ لەیلی من نەهار ئەتۆ چنکۆ من حەسار ئەتۆ دەرزی من بزمار تۆ دوو پشکەیە من مار ئەتۆ فەقیرە من هار تۆ کوچکە و من لێڵەوار ئەتۆ بەردی ئەمن دار بۆ باوەز تاقانە بۆ شێرە کوڕی کوردەوارێ. ئای سڵاو لە کاروان مەتیک ناوی دێنم هەزار جار. ئەی ئەحمەدی سامی ئاغا بەندی بۆ بڵێم جار و بار. هەستەو لە باری شێخانی. بە کوێری چاوی بەدکار سڵاو لە ئازادی بێ بە تایبەت مامە جوتیار ڕەسمەکەی من ماوە وەعدی یابی بکێ ئەو جار بۆ بێژە ساڵەی شێرە کوڕی کوردەوار شێرە کوڕی کوردەوار ناوەکانێن دە زۆرە ناوەکانێن دە زۆرە قەسەم بە پەروەردگار لەسەر ئەوە دێمە خوار لە خوارێ دەچمە سەر و لەسەرەوە دێمە خوار وەڵا گەر بیبژێری خۆی ئەیا لە 4000 خۆی ئەیا لە 4000. ئای نازانم بۆ بۆ دێنن یەکی بیەن یەک دینار. ئای 20 وەرەقەم شنگ دەبرد بەژنێکی پیسم داوە خۆ ڕەنگ نیە بچمەوە ماڵ دەڵێ چیت بۆم هێناوە بەردەرکەی لە من گرتیە نەعلەکانم دڕاوە سایەکی بۆ لێ دەنام ئاگری لە خۆی بەرداوە منداڵی ڕەش و ڕووتم لە ماڵێ بەجێ ماوە داستانی ئەشقی ئێمە لە مێژوودا بڵاوە داستانی مەم و زینان لە تاریخدا نووسراوە وەفای من دیار و ڕوونە و دڵی من لە گۆڕاوە گەرچی تۆ دڵت گۆڕی دڵ گۆڕین لای تۆ باوە پاش دەست نابم لە وەشقەی گەر سەریشم داناوە لە سلەیمانی مەولاوە هەمووی کانیا و ئاوە دەردی شیرن و فەرادی لە من و لە قسەی ڕووداوە سینگی توکانی ماوە دیتم ماندوم عەساوە ڕەزای شەماڵ شێخانی هەر ئەو لە منی گێڕاوە پایەدار بێ کاک بەسام کاک مەهدید یەکەم پیاوە لە خزمەت کاک مەعروفیم نەڵێی بۆم نەگوتراوە پایەدار بێ مستەفا دەستوریان لەسەر داوە عومرانی کورەچی نەمرم دەیکەم بەزاوە شادی عەبدولڕەحمانی چی کورەچی بێ پیاوە بۆ خێری هەولێری لەو قاقەزەی نوسراوە ئەو چاوانەی ماچ دەکەم ماڵێ مەبەش نەکراوە لە کێیە عەمە ڕۆسی بۆی دڵم بۆی دڵم شعر و بەند و هۆنراوە پایەدار بێ کاک بێژەر ناوی ویم لە بیر ماوە بۆ هاوکار شێروانی لەنگۆ زیاد و ماڵاوە لە کێیە لاوەن دۆلار بۆ هیچی گوێم نەداوە بێ بەڵا بێ کاک گۆڤەند شانمان بە شان یەک ناوە ئەو جوتیارەی ئازادی قەولی برایەتیم داوە ڕسمی ئامانج یاخی لەسەر سینگی کوتاوە سێ بە سێم تەڵاق کەوێ ئی کاک بارزانیش ماوە بۆ جوتیار ئازادی نەمرم دەتکەم بە زاوە. ئای کوڕی لالی مەرجانی بە یەک ملوێ نەرزانی. سنگە چوار باخ و کانی ئاوی کان یەکی ژانی شعر و بەستە و کەلیمە دەڕژم وەکو زریانی وەک مامەندی بۆ دەڵێم وەک سەی عەلی ئێرانی لۆکە وەناو شەوانی هۆناگەر بە ئاشانی سپیلکان و جونێل و لۆکە وەناو شەوانی شەربێ لە دوای و جوانە دەبمە کۆچی قوربانی سڵاو لە ئەڵەماس و سڵاو لە کانی بۆ حەمە بۆ خاڵە حەمەیە حەمەی شەماڵ شێخانی. ئەی ئەوە ناوەم پێ بڵێ خێرا دەگەر دەزانی. ئەی سڵاو لە مامە لاوەن هەر بۆ لاوە شێخانی ئەو شەو بە شانازیەوە بڵێ ناوی تۆمانی بۆ خاڵە عەبۆیە ماچەکەم چاوەکانی ماچەکەم چاوەکانی بۆ مامە عەبۆیە ناوی باوکیم نەزانی ناوی باوکیم نەزانی سڵاو لە حەمەی ڕەقیب نەحلەت لە دوژمنەکانی. ئای ئاشا دڵداری ناکەم لە پاش چاوی شیلانێ بە پێش دەرکەیان داچووم دوونێ وەختی نێوڕانێ توش هاتم بە چاو جوانێ لە ناوەندی کۆرانێ بۆ گەردەنیت نەدادیت لەبەر مۆری و مەرجانێ یاسێکی لەبەردا بوو عەینەن پەکی ڕیانێ ساشی سۆنیم لەگەڵ کرد دەیگۆ لۆ نایە ژوانێ شەوێ لۆ چوومە ژوانێ تەڕ بووم لەبەر بارانێ خۆم ماوێشتە عەسارێ زاکتم با کەس نەزانێ جوانێ دەستی ڕاکێشام هەستان چووینە دیوانێ دەیگۆ وەرە ئامێزم ساردە شەوی زستانێ دەستت بێخە نێو دەستم سەر لەسەر سینگم دانێ لە تەنیشت یەک ڕاکشاین هەتا بەلای سبیانێ نەوێرام توندی ماچکەم دەست دەکا بە گریانێ جوانی ئەو هەم نەدیتیە لە سابڵاغ و بۆکانێ لە سەردەشتێ و لە خانێ لە شنۆیە و لە لاجانێ لە عێراق و ئێرانێ لە چوارقوڕنە و لە ڕانێ مەگەر وەک یارم جوان بن ئەو عۆریانەی ئاسمانێ هێمە شێخ بزێنی بەندە بەندی بۆ دانێ بەندەی کاکە ژیاریم پایەدار بێ ژیار بە سوورەتی قورعانێ ئەو بەندەم لەبەر تۆ گوت بە سوورەتی قورعانێ بێ بەڵا بێ گۆڤەند نەڵێی جوانی دانانێ هێمن شێخ بزێنی وەک کەڵ دێتە مەیدانێ ئەو شاباشەم بۆ بێنە و زوو بە عەلێرەی دانێ. ئەی هاوڕێ ئەشق و ئەوینێ بە تینەت داگرساوە خۆشەویستی بەڕاستی غەمان دەخاتە لاوە تۆ چەندە جوانی ڕووناک شەوقێ لە دڵمی داوە لە نێو سینەی بەرینێ باخێکی خۆت چەقاوە بە وێنەی باخی ئیرەم بۆشایی ساز کرا ئەی قۆخ و ئەنار وەرمێ سەریان تێدا هەڵداوە ڕەشماری کەسی زولفەن بە پۆل دەورەیان داوە عەبەی. ئەی سامی عەبدوڵڵا زۆر بەڕێزە ئەو ناوە بە خۆشی چیادە بە خۆشی چیایە شێخانم لە بیر ماوە دەیبا لە تۆنی سەرێ تا تەحەمولم ماوە بۆ سێوار شێخانی بۆ ژیار شێخانی بۆ ژیار شێخانی لێرە ناوی نووسراوە داوای لێبوردن ئەکەم من وەعدێکی کەم داوە دەبێ کۆتایی بێنم ئیتر بڵێم ماڵاوا بەخۆ باش دەزانی ئێوارە وادم داوە. ئافەرین بژی مامە بارزان. ئەرەوەی گەر هەمووی خەتای تۆ بوو ئێستەش لەبیرم ماوە. ئەرەوەی تۆ وتێ سەعات 8 کەعدەکە ساز کراوە کاتێ گەیشتمە ئێرە سەعات 9:30ی تەواوە. ئەی سەعات 9:30ی ڕێک بوو لەوێ چایی دەخوراوە وتیان سای زەر و مای زەر هێشتا هەر هەڵنەکراوە وتم مەیخوڕم بەسەر ئەی بۆچی وەعدم داوە بەڵام گەر دوو شەویش بێ تازە ناگەڕێمەوە. ئەی دەبێ ئەو کەعدەی بکەم بەو کەسەی ئەڵڵای ناوە خێرا قوربانێ بم پێم بڵێ ئەو دوو ناوە وەک وەک یاری دوو گۆڵی وەک یاری دوو گۆڵی بەس ئیزافەکەی ماوە بەس ئیزافەکەی ماوە سڵاو لە مامە عەلی باو و باپیری پیاوە. ئەرەوەی یەر بۆ عەلی جافە پێڵاوی لەسەر چاوە ئیتر کۆتایی دێنم دەستان خۆش ماڵتاناوە لەگەڵ مامە ئاماجم لەگەڵ مامە ئاماجم ئیمتیحانی خۆم داوە دوو شریت ماوتوە تا ئێرەمان هێناوە لە ئیحترام و لە ڕێز هیچ کامان لام نەداوە دایم برا گەورەیە بەو کەسەی ئەڵڵای ناوە ئەمن لەناو هەولێرە بە شای. عەیار بە کوچەیدا ڕابرد زوو لە دە ماڵی ئێمەم ماوەی ساتێ دانیشت نەمزانی کاری پێمەم ئەنگوستی لەشی جێهێشت هەتا قیامەت پێمەم شەرتە قەت نەیفەوتێنم بۆ شەوێ چرای ڕێمە لە کوڕە تاڵیان هەرداوە چادر ڕەشمار و خێمە سینگی ئەو زاڵم بابەی دەڵێی پێشەبی ئێمە خودایە بۆ خۆی دەزانێ چەندی لە باڵای جوانە ئەو ڕووارە و خەزێمە بێ بەڵا بێ خوایە بایەدار بێ کاک گۆڤەند دەڵێ سەرۆک هەرێمە عەمەی شەماڵ شێخانی خۆشەویستە بۆ ئێمە بۆ چیا شێخانیش ئەو خەڵاتەی بەڕێکا لە مێژە چاوەڕێمە لەگەڵ مامە بارزانیم مادەم ئومێدی پێمە بۆ بارزان جەعفەری خۆشەویستە بۆ ئێمە دەزانم چاوی لێمە.